مستەفا هیجری لە نامەیەکدا پیرۆزبایی لە دۆنالد ترامپ کرد. مستەفا هیجری سکرتێری گشتی حزبی دموکراتی کوردستانی ئێران لە نامەیەکدا پیرۆزبایی لە دۆنالد ترامپ سەرکۆماری نوێی ئەمریکا کرد کە دەقی نامەکە بەم چەشنەیە. جنابی ترامپ سەرکۆماری ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بە بۆنەی سەرکەوتنی بەڕێستان لە هەڵبژاردنەکانی 58مین خولی سەرکۆماری ئەمریکا پیرۆزبایی گەرمتان لێدەکەین. هیوادارین لە ماوەی سەرۆکایەتیەکەتاندا بتوانن خزمەتێکی بەرچاو بە خەڵکی ئەمریکا بکەن و شوێندانەر بن لە گەڕاندنەوەی ئاشتی و سەخامگیری لە خۆرهەڵاتی نێوەڕاست لە ڕێگەی دابینبوونی مافە نەتەوەییەکانی نەتەوە بەشخوراوەکان لە ناوچەدا و کورتکردنەوەی دەستی دەوڵەتە تێرۆریست و دیکتاتۆرەکان لەو بەشەی دنیا. نەتەوەی کورد لەو ناوچەیە بۆ ماوەی زیاتر لە 100 ساڵە لە پێناو ئازادی یەکسانی و مافی نەتەوەی خۆیدا خەبات دەکات. حزبەکەی من، حزبی دموکراتی کوردستانی ئێران، 71 ساڵە بە دژی ڕژیمە دیکتاتۆرەکانی ئێران لە وڵاتەدا لە بەربەرەکانێدایە. کۆماری ئیسلامی ئێران زیاتر لە 3 دەیەیە. هەموو جوڵانەوەیەکی ئازادی خوازی لە ئێران بەتایبەت لە کوردستانی ئێراندا سەرکوت دەکاو. لەو ماوەیەدا بە هەزاران کەس لە چالاکانی سیاسی و کادر و پێشمەرگەی حزبەکەی منی ئێعدام و تێرۆر کردووە. لە ئێستادا ئەو ڕژیمە نەک هەر خەڵکی کورد و باقی گەلانی ئێران سەرکوت دەکا، بەڵکو دەسەڵات و نفوذی خۆی بە شێوەیەکی بێوێنە لە خۆرهەڵاتی نێوەڕاست پەرە پێداوە و بەدایم تێدەکۆشێ بۆ پێکهێنانی نائارامی و ئاژاوە و شەڕ و وێرانی. بۆیە لامان وایە بۆ سەخامگیری و ئاشتی لەو ناوچەیەدا پێویستە دەسەڵاتی ئەو ڕژیمە بەرتەسک بکرێتەوە و بکەوێتە ژێر زەختێکی ئەوتۆ کە مافە سەرەتاییە سیاسیەکانی نەتەوەکانی ئێران و یەک لەوان نەتەوەی کورد بە فەرمی بناسێ. هیوادارین بە هاوکاری و یارمەتی گەلانی ئەو ناوچەیە بەتایبەت گەلی کورد لەم ئەرکەدا سەرکەوتوو بن. حزبی دموکراتی کوردستانی ئێران سکرتێری گشتی مستەفا هیجری 21 خەزەڵوەری 1395 هەتاوی بەرامبەر لەگەڵ 11 نۆیەمبری 2016 زاینی.